پاشان اللە تعالی لە کۆتایە فەرمێ إن الذين آمنوا، لە دوای ئەم هەموو هەڕەشەیە، إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. هادئی ئیماندارە نەکات ئەوانەی ئیماندارن و عەمەلی صالحیان هەبێ، سيجعل لهم الرحمن ودا. ود یعنی خۆشەویستی. اللە تعالی خۆشەویستیان ئەدات، خۆشەویستیان بۆ بەرپا ئەکات، خۆی خۆشیەون لای خەڵکیش خۆشەویستیان ئەکات. بۆیە لە حەدیثە صحیحەکەدا رسول الله صلی الله علیه وسلم فەرمێت کاتێک الله تعالی عەبدێکی خۆش بوێت بانگی شی ئەکات، بانگی جبریل ئەکات سەلامی خوای لێ بێت، چونکە ئەقرب مەلائکەیەکە ڕسولی بینی رب العالمین و پێغەمبەرانە سەڵات و سەلامی خوایان لەسەر بێت. ئەفەرمێ یا جبریل ئینی ئوحیب فلانا، چەند خۆشە تۆ ئەو ناوە هاتبێ لای خوا، زۆر گەورەیە. بڵێ جوبرائیل فڵانم خۆشەوێ، فڵان کەس بەشکو تۆ بی بەوەی کە خوا ئەیەوێ بیکەی. فڵان کەسی تۆ نا ئاگات لە خۆت نییە، خوا ناوی هێناوی لای شێ لای جبرائیل سەلامی خوا لەسەر. ئەفەرمێ فڵان کەسم خۆشەوێ تۆش خۆشت بێت. فيحبه جبريل، قسەی نییە، جبرائیل سەلامی خوا لەسەر بێت خۆشیەوێت. ئینجا ئەچێت بە ناو مەلایکەتەکانە هەمووی بانگەشە ئەکا لە ئاسمانە إن الله يحب فلانا فأحبوه. ڕەنگە خەڵکی وا ناوی هاتبێت لەو ئاسمانانەیە هاواری بۆ کرابێ، ڕۆژێ لە ڕۆژان کەسێکمان نەمان ناسی بێ. سەدەها مەجلیسیش ڕەنگە گەر بێتە ژوورە پاڵیشی پێوە بنێن تۆ نەشزانی وایە. ئەفەرمێ ئەوە من خۆش خوای تەعالا فڵان کەسی خۆشەوێت، هۆ خەڵکی ئاسمانەوەش خۆشتان بێت، فڵان کەسی کوڕی فڵان کەس خۆشیەوێ، اللە تعالی خۆشتان بێ. فیحبونه. ئەنجا چی کەش الله رسول الله فەرمێت ئەنجا الله تعالی قبوڵی لە عەرزا بۆ دروستەکە، لە عەرزا قبوڵی بۆ دروستەکە، یعنی خەڵکیش اینجا خۆشیانەوێت، ڕێزی لێ ئەگرن، هەر لە خۆڵ خۆشمەوێت. ئەگەر دوژمنیشی بێت دژایەتیشی بکات حرمەتی لێگرێ، بەدەست خۆی نییە، چونکە ئیماندارە، ڕاستگۆیە، درۆزن نییە، لەگەڵ نەهجەکەی خۆیان ڕازەکات. ئەگەر دژایەتیشی بکات هەر ڕێزی لێگرێ، چونکە قبوڵی لەسەر عەرزا بۆ بڕیار دراوە. بۆیە ئەو کەسەی کە پێی وایە مەحەبەتی خەڵک بە تووڕەکردنی خوا دەست دەکەوێت زۆر لە وەهمایە. بیەوێت خەڵک خۆشی بوێن و لە دەوری کۆ ببنەوانێ و فەرم و فەرمووی بۆ بکەن و چی ئەمانە، بەس چی بکادەم بیەوێت خەڵک ڕازی کا لە کاتێکا کە ئەوێ ئەڵا تووڕە بکات، چونکە عەکسەکەشی وایە. ئەفەرمێ ئەگەر کەسێکیشی خۆش نەوێت بانگی جوبرائیل ئەکات، دەفڵە فڵان کەسم خۆش ناوێت، تۆش خۆشت نەوێت. جوبرائیل ئەفەرمێ و منیش خۆشم نەوێت، دەچێت جاڕات فڵانی کوڕی فڵان کەستان خۆشتان نەوێت، چونکە خوا خۆشی ناوێت. تا ئێوارە بە قسە بکە. ئەنجا لەسەر زەویا چی بۆ دروست دەکرێت؟ عەکسی قبوڵ، ڕەفزی بۆ دروست دەکرێت. هەرچەند ئەم سەرێ یەنێ ئەو سەرێ، خەڵک هەر لە خۆ ڕقی لێتی. ماوەیەک لەگەڵ یابن لە پڕەکە لێی هەڵگرن، هەموویان ڕقیان لێتی، چونکە خۆشەویستی نییە کاتیە. کەواتە ئەوەی ئیماندار و عەمەلی صالحی هەیە ئەفەرمێ سيجعل لهم الرحمن ودا، ڕەحمان خۆی ودیان بۆ بەرپا ئەکات. لەبەرە تۆ توانی ئەو بیت و کەس نەوی ڕێگەی نەگرتووە بە ئیمان و بە عەمەلی صالح، چونکە عیلاقەی تۆ لەگەڵ رب العالمینە واستەی نییە، واستە هەر خۆتی، هەر خۆتیت لەگەڵ رب العالمینە دروستی کە. کاتێک تۆ بە خۆت نازانیت سەیرەکەیت ئەوەی تو گەورەتریشی لەوە کە خۆ تەسەوریەکەی. پاشان ئەفەرمێ فإنما يسرناه بلسانك لتبشر به المتقين وتنذر به قوما لدا. أي محمد يسرناه بلسانك، فإنما يعني بتأكيد بحصر يسرناه بلسانك، ئەم قورئانەی کە ناردوومانە بە زمانەکەی تۆ ئاسانمان کردووە کە زمانی عەرەبی مبینە، فەسیحە، بەلیغە، بەم زمانە ئاسانمان کردووە بۆ خەڵکی. خوای تەعالا ئاسانی کردووە چ مدارەسەی، چ تێگەیشتنی، چ حفظی بۆ خەڵکێک کە بێوێ لێی تێبگات و مدارەسەی بکات. فإنما يسرناه بلسانك بۆ لتبشر به المتقين، چونکە ئەم قورئانە بە کاملی بۆ مژدە و بیشارەتە بۆ ئەوانەی ئەهلی تەقوان، وتنذر به قوما لدا، هەڕەشەی پێ بکەی لە قەومێکی سەرسەخت. مجادیل، خۆ بەشتزان، بیان ترسێنی پێی، چونکە قورئان ئی وەک ئیشی پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێت یا بیشارەیە مژدەیە یا نەزارەیە هەڕەشەیە، لەمە بەدەر نییەوە نییە. وما أرسلناك إلا كافة للناس یان بشیرا یان نذیرا، بشیرا و نذیرا، کەواتە بۆ بەشێکی بەشیرە بۆ بەشێکی نەذیرە. قورئان ئاوا هەیە، هەر کەسێک لەگەڵ یا بڕوا مژدەدەرە گەورەیەکا وردە وردە، هەر کەسێکی ژێ بەعکسی بێ ڕاتەوانێ ئەیشکێنێ، چونکە ئینذارکەرە. ئەفەرمێت وەکەم ئەهلەک نهایەتی هەموو سوڕەی مەریەم بەچی کۆتایی هێنێت؟ هەموو سوڕەی مەریەم رب العالمین بەچی کۆتایی پێێنێت؟ لە دوای ئەم هەموو گەڕان و قسەسی ئەنبیا و هاتن و ئەمانە لە ئەخیر ئاەتا فەرمێ وكم أهلكنا قبلهم من قرن هل تحس منهم من أحد أو تسمع لهم ركزا. تۆ بڕوانە چەنەمان تیاچاندووە، چەند قەومان فەوتاندووە، چەند دەسەڵاتدار نەماوە، لە هۆسە و گەرم و گوڕی و هات و هاوار و ئەمانەیە لە پڕێکا نەمان هێشتون. کوا ناویان، کوا شێوەیان، کوا قسەیان، هەستیان پێکەیت؟ ئەو تسمع لهم رکزا، چرپەیان هەیە؟ کەسێکیان هەیە چرپەیەکی لێوە بێت؟ بزانە چۆن بێ چرپە بوون. قەومی عاد، قەومی ثەمود، فیرعەون. بزانە قورئان کاچیتە ناویان سیراعێکە تەماشاکەیت لە بینی ئەو پێغەمبەرە و قەومەیە، تەماشاکەی ئەو قەومە لەو پەڕی دەسەڵاتی خۆیانە شانازی ئەکەن، باڵ بە ئایەن، لە پڕێکا کۆتایی پێهاتووە. ئەڵڵا تەعالا فەرمی کوان؟ کوا چرپەیان هەست پێ ئەکەیت؟ هیچ. ئەمان ژەروان ئەوەی 100 ساڵ پێش ئێستا، 150 ساڵ پێش ئێستا ئالێرەیا بوو، ئەم شوێنێکی ئێستا من لێ ئیتر چی بۆ نازانم، پیاە هاتۆ پیا ڕۆیشتۆ دانیشتوە هەرچیشی کردووە، کوا تۆ ژەرویت؟ لە پڕێکا کۆتایی پێدە، کپ، ئەثەری نامێنێ، ئەنجا خۆی و کاری خۆی چێتە بەردەسی خۆی. ئەو کەسە ئازایە کە بچێتە ڕیزی آمنوا وعملوا الصالحات، ئەو کەسە ئازایە کە بچێتە ڕیزی متقین، ئەو کەسە بە ئازایە بچێتە ڕیزی ئەوانەی أولئك الذين أنعم الله عليهم من النبيين، ئەو کەسە ئازایە کە لەم کاروانە دوانەکەوێت کە کاروانی پێغەمبەرانە سەڵات و سەلامی خوای لەسەر بێت، ئەو کەسە ئازایە کە سەبر بگرێ لەسەر عیبادەتەکە، فاعبده واصطبر لعبادته. خۆت بگرە، هەر ئەوەنە مەزانە تۆزێک شتێک دروست بخێرا وازی لێ بێنیت، ڕەمەزان و غەیری ڕەمەزان و ئەمانە نییە، خۆتی لەسەر بگرە، نەتیجەکەی نزیکە یەتەوە بەرهەم.